تابیانی خۆشەویست سڵاوتان لێبێ دێمەوە خزمەتتان بۆ شەرەحکردن و خوێندنی ئیپسۆدی دووەم لە چیرۆکی ترێژر ئایلند دورگەی گەنجینە. ئیپسۆدی 2 تایتڵەکەی چیە؟ Everything changed at the inn، واتە هەموو شتێک لە میوانخانەکە دەگۆڕێت. بەشی یەکەمی ئیپسۆدی دووەم The Sea Chest، واتە سندووقە دەریاییەکە. I told my mother everything. هەموو شتێکم بۆ دایکم جێڕایەوە. We were very frightened and did not know what to do. زۆر ترساین و نەمان دەزانی کەوا چ بکەین. If I went to see Dr. Livesey as the captain had told me to do، ئەگەر من بڕۆیشتمایە بۆ لای دکتۆر لیفسی بۆ بینینی دکتۆر لیفسی هەروەکو کە چۆن کاپتن بیل بە منی گوتبوو کە ئەوها بکەم، I would have to leave my mother alone. من دەبوایە دایکم بە تەنها بەجێ بێڵم. And her safety was my priority. و سەلامەتی دایکم کاری لە پێشینەی من بوو. بەڕێزان ئەها ئەلێرە ئەڵێ ئەگەر من بڕۆیشتمایە بۆ بینینی دکتۆر لیفسی هەروەکو ئەوەی کە کاپتن پێمی گوت بوو، ئەها لە ئیپسۆدی یەکەم کاپتن بیل بە جیمی گوت بوو ئەو کاتێک کە باسی نهێنیەکانی بۆ دەکرد، گوتی تۆ بڕۆ خەبەر بدە دکتۆر لیفسی بۆ ئەوەی پۆلیسەکان بهێنێ، بەڵام لە سێ حاڵەتدا تۆ بڕۆ. ئەگەر بێت و تۆ بینیت کەوا بلاک سپۆتیان بۆ من هێنا، یان بلاک سپۆت بەدەستم گەیشت، یان ئەگەر بلاک دۆگت بینی کە هات، یان ئەگەر دەریاوانێکت بینی کە یەک لاقی هەبوو. ئەگەر ئەم سێشتە هەر کامێکت بینی ئەوە تۆ بڕۆ خەبەری دکتۆر لیفسی بدە. اینجا ئێستا حەسب قسەی کاپتن بیل بێ دەبوایە جیم بڕوا خەبەر بدات، بەڵام ئێستا لەبەر ئەوەی دایکی سەلامەتی دایکی کاری لە پێشینەیەتی بۆیە ناڕوات. On the other hand, it also seemed too dangerous for us to stay at the inn. لەلایەکی دیکەشەوە زۆر ترسناک بوو، زۆر مەترسیدار بوو بۆ ئێمە کە لە میوانخانەکە بمێنینەوە. At last we decided what we ought to do. لە کۆتاییدا بڕیارماندا کە پێویستە چی بکەین. First، بزانە ئەو پلانەکەیانە، we needed to go to the nearest village to get help. پێویست بوو بچین بۆ نزیکترین گوند، village واتە گوند to get help بۆی هاوکاری بهێنین، داوای هاوکاری بکەین. Then we would come back to open the chest and take the money the captain owed us before anyone else came for it. پاشان ئێمە دێینەوە بۆ میوانخانەکە بۆ سەر سندووقەکە و ئەو پارەی کە کاپتن قەرزارمانە ئێمە دەری دەهێنین پێشەوەی هیچ کەسی سەر سندووقەکە. But when we got to the village, no one wanted to return with us to the Admiral Benbow. کاتێک ئێمە چوینە گوندەکە، هیچ کەس نەیویست لەگەڵمان بگەڕێتەوە بۆ میوانخانەی ئەدمیرال بێنبۆ. Some of the men had heard of the terrible Captain Flint. هەندێک لە پیاوەکان گوێیان لە چی بوو؟ لە terrible Captain Flint، لە کاپتن فلنتی مەترسیدار ببوو. And others had seen strange men on the road that day. هەندێکی دیکەش چەند کەسێکی نامۆیان بینی بوو لەسەر شەقامەکان لەو ڕۆژەدا. As well as a ship in a nearby bay. هەروەها کەشتیەکی نامۆشیان بینی بوو لەو کەنداوەی ئەو نزیکە. They were all too frightened to leave their houses. ئەو خەڵکە هەموو دەترسان و نەیان دەوێرا ماڵەکانی خۆیان بەجێ بهێڵن. We decided to go back to the inn alone to carry our plan. بڕیارماندا کەوا بگەڕێنەوە بۆ میوانخانەکە و carry out our plan. Carry out واتە جێبەجێ بکەین، پلانەکەمان جێبەجێ بکەین. One man gave me a gun in case we were attacked. پیاوێک چەکێکی دا بە من بۆ حاڵەتی ئەگەر هێرش کرایە سەرمان. And a boy said he would ride to the doctor's house to get help. و هەروەها کوڕێک گوتی کەوا دەڕوات بۆ لای دکتۆر لیفسی، بۆ ماڵی دکتۆر لیفسی بۆ ئەوەی داوای یارمەتی بکە و یارمەتی بهێنێت. When we arrived back at the inn، کاتێک کە گەیشتینەوە ناو میوانخانەکە، ئێستا لە گوندەکەەوە دێنەوە، nothing had changed.
هیچ شتێک نەگۆڕابوو. We locked the door, lit a candle and holding each other's hands. چووینە ژوورەوە و دەرگاکەمان لە دیوی ژوورەوە داخست قفڵدا، lit a candle مۆمێکمان داگرساند and holding each other's hand دەستی یەکمان گرتبوو. We walked into the room where the captain lay. ڕۆشتین بۆ ئەو ژوورەی کەوا کاپتن لێی کەوتبوو. I went down on my knees. من لەسەر چۆک دەڕۆشتم. On the floor near the dead man's hand was a small round black piece of paper. لەسەر ئەرزەکە لە نزیک دەستی لاشەکە پیاوە مردووەکە پەیپەرێکی وەرەقەیەکی پارچە وەرەقەیەکی ڕەشی لولدراوی بچووک هەبوو. بلاک سپۆت کە ئەو شتە چ بوو؟ ئەوە بلاک سپۆتەکە بوو بەڕێزان. I picked it up. هەڵم گرتەوە. Written on one side were the words. ئەم شتانە لەلایەکی نووسرا بوو. You have till 10 tonight. تۆ تا کاتژمێر دەت دەی ئەم شەوت لەبەردەستە. تا کاتژمێر دەی ئەم شەوت هەیە. ئەمە لەسەر بلاک سپۆت نووسرا بوو. Luckily for us it was still only 6 o'clock. خۆشبەختانە ئێستا کاتژمێر 6ە. کەواتە چەند کاتژمێریان لەبەردەستدایە؟ 4 کاتژمێریان لەبەردەستدایە. هەتاوەکو کاتژمێر دەیشەو. I anxiously looked in his pockets for the key to the chest. بە پەرۆشەوە لە ناو گیرفانەکانی کاپتن لاشەکەی کاپتن گەڕام بۆ ئەوەی کلیلی چێستەکە کلیلی سندوقەکە بدۆزمەوە. But I found nothing. بەڵام هیچم نەدۆزیەوە. Then finally پاشان لە کۆتاییدا I saw it on a piece of string around his neck. بینیم کەوا لە قەد ملوانکەیەکە لە ملی کاپتن. I cut the string and we went quickly upstairs to find the chest. پچڕاندم و چووینە سەرەوە بە خێرایی بۆ ئەوەی چێستەکە بدۆزینەوە. It was old and well used like any other sailor's chests and it had the letter B burned on it. ئەڵێ ئەو سندوقێکی باش پارێزراوە بوو، سندوقێکی باش بەکارهێنرا بوو، هەروەکو هەموو سندوقی دەریاوانەکانی دیکە و هەروەها لێتەر پیتی بی ئینگلیزی ئەم پیتە لەسەر قەپاغەکەی سوتێندرا بوو. یعنی نەخشی پیتی بی لەسەر بوو بەڵام بە شێوەی سوتێندرا بوو. Give me the key, said my mother. دایکم وتی ئەو کلیلەم بدەرێ. And although the lock was difficult to open, she turned it and opened the lid in a moment. هەرچەندە قفڵەکە تۆزێک زەحمەت بوو بۆ ئەوی بکرێتەوە، بەڵام ئەو توانی بیسوڕێنێت و بیکاتەوە لە ساتێکدا. At the top there was a carefully folded بەڕێزان ئێستا ئەمە باسی ناو سندوقەکە دەکا. یعنی ئێوە ئەوەتە لەوێنەکە دەتوانن بیبینن ئەوان چوونەتە قاتی سەرەوە ئەوە سندوقە دەریایەکەیە ئێستا کردویانەتەوە. At the top there was a carefully folded suit. لەسەرەوەی باسی ناو سندوقەکە دەکا لەسەرەوەی سندوقەکە هەندێک جلوبەرجی جوان قەتکراو دانرا بوو. Under that suit یعنی قات بەستی جلوبەر بوو ئەوانەیە. لە ژێر ئەوانەوە there were too many things to count. کۆمەڵێک شتی دیکە هەبوون. وەکو some pistols هەندێک دەمانچە، a large piece of silver پارچێکی گەورەی زی و an old Spanish watch و سەعاتێکی ئیسپانی کۆن and many more small objects کۆمەڵێک کەلوپەلی دیکەی بچووک هەبوون. At the very bottom of the chest lay a packet covered in cloth. ئەڵێ لە ژێرەوەی سندوقەکە پاکەتێک بەڕێزان ئەمە پاکێت واتە پاکەت. پۆکێت ئەگەر ئەوە ئۆ بێ پۆکێت واتە جیرفان. ئەمە لێرە ئەڵێ پاکەتێک هەبوو لە ژێرەوەی سندوقەکە کە بە قوماش دەورە درابوو بە کلۆث. ئەمە ئەگەر بێت و بیکەین بە کلۆذس واتە جلوبەرگەکان ئەو کاتە ئەوە دەبێتە ذ. ئێستا بەم جۆرە کلۆث ثە، بەڵام کاتێکە دەیکەین بە کلۆذس ئەو ثە دەگۆڕێ بۆ ذ بۆ ئاگاداری تەنەمە لە دەنگ ئیشتان پێ دەبێت. And a heavy bag that held gold coins. هەروەها لە ژێرەوە چیش هەبوو جگە لەو پاکەتێکە بە قوماش دەورە درابوو. heavy bag با بڵێن باگێکی قورس جانتایەکی قورس هەبوو کەوا گۆڵد کۆینی تێدا بوو پارەی زێڕی تێدا بوو. Let's take what they owed us.
said my mother. دایکم گوتی چی؟ با ئەوەی کەوا کاپتن قەرزارمانە ئەوە ببین and not a penny more. یەک فلسیش زیاتر نەبین. یەک پێنیش زیاتر نەبین. And she began to count out the coins. دەستی کرد بە ژماردنی ئەو پارانە. It was a long difficult job. ئەڵێ کارێکی درێژ و زەحمت بوو ژماردن و جیاکردنەوەی ئەو پارانە. چونکە because the coins were all of بەروی ئەو پارانە they were all of different countries and sizes. هەمووی ئەو پارانە هی وڵاتی جیاواز و بڕی جیاواز بوون. ئێستا بڕێزان ئەگەر ئێمە بمانەوێ 100,000 خۆمان بژمێرین بەڵام ئێمە چەند جۆرە عوملەیەکمان هەیە چەند جۆرە دراوێکمان هەیە هەندێکی دۆلارە هەندێکی یۆڕۆیە هەندێکی لیرەیە ئەگەر بمەوێ لەو پارانە 100,000 دەربێنم تۆزێک زەحمەتە دەبێ بزانم دۆلار بە چەندێ پارەی خۆمانە لیرە بە چەندێکە یۆڕۆ بە چەندێکە بۆیە جیاکردنەوە و ژماردنی ئەو بڕە پارەیی کە کاپتن بیل قەرزاری ئەوان بووە لە ناو ئەو پارە جۆرا و جۆرانت کارێکی زەحمەت و دوور و درێژ بووە بۆیە هێواش کارەکان بەڕێوە دەچوون. When we had counted out about half of our money کاتێک کە ئێمە نزیکەی نیوەی پارەکەمان ژمارد بوو I suddenly heard the tapping of the blind man's stick on the road. گوێم لە دەنجی تەقەتەقی گۆچانەکەی پیاوە کوێرەکە بوو لەسەر شەقامەکە. We sat holding our breath. ئەڵێ تەنانەت هەناسەی خۆشمان ڕاگرت. Then the stick banged on the indoor. پاشان گۆچانەکە دای لە قەت دەرگای میوانخانەکە. And we heard the handle being turned. گوێمان لێ بوو کە یەدەی دەرگاکە کە چیلۆنی دەرگاکە سوڕێندرا. And then a silence. پاشان دەنگنەما. At last لە کۆتاییدا the tapping started again. دەنجی تەقەتەقی گۆچانەکە دووبارە هاتەوە. But this time it became quieter and quieter as the man walked away. بەڵام ئەم جارە دەنگەکە هێواش هێواش کەم دەبووە هەتا وەکو زانیمان کەوا ئەو پیاوە کوێرە دوور دەکەوێتەوە. Not long after that لە دوای ئەوە زۆری نەخایەند we heard a whistle. سەیری خوێندنەوەی ئەمە بکەن whistle. ئێمە گوێمان لە دەنجی فیکەیەک بوو ئە whistle blow ئەڵێ فیکەیەک لێدرا far up on the hill لەسەر گردەکەەوە فیکەیەک لێدرا گوێمان لێ بوو. That was enough for us. ئەو فیکەیەش بۆ ئێمە بەس بوو بۆ ئەوەی تێبگەین کە دەبێ ئێرە بەجێ بهێڵین. I haven't counted enough to pay his bill. بیل بەڕێزان ئەم بیڵ ئاگدار بە سمۆڵ نووسراوە ئەمە مەبەستی کاپتن بیل نییە ئەمە واتە لیستی قەرز یان لیستی حیساب. I haven't counted enough to pay his bill but I'll take what I have, she said, jumping to her feet. ئەمە دایکی جیم وا دەڵێ ئەڵێ بەڵام من هەموو پارەکانی کاپتن بیڵم نەژمارد بۆ ئەوەی لیستی قەرزەکەی صاف بکەم لیستی قەرزەکەی تەواو بکەم بەڵام ئەمەندەی کە ئێستا لە ناو دەستمدایە هەڵی دەگرم و دەیبم لە جیاتی ئەوەندەی کە با بڵێن نەمژماردووە. And I'll take this instead of the rest of the money, I said, picking up the packet covered in cloth. اینجا جیمیش دەڵێ چی؟ ئەڵێ منیش لە جیاتی هەموو ئەو پارە و شتانەی کەوا کاپتن قەرزاری ئێمە بووە ئەو شتە دەبم. ئەو شتە چییە؟ ئەڵێ picking up هەڵیگرت the packet covered in cloth. ئەو پاکەتێکەوە بە قوماشەکە دەورە درابوو جیم وتی من ئەمە دەبم لە جیاتی هەموو ئەو شتانەی کەوا کاپتن قەرزارمانە. ئەو پاکەتێک کە بە قوماش دەورە درابوو ئەو پاکەتەیەکەوە نەخشەی دورگەی گەنجینەکەی تێدایە. ئەو پاکەتەیەکەوە ئەو هەموو پایرتە ئەو هەموو چەتەیە بە دوای دەگەڕێن و دەیانەوێ بیبن. بەڵام ئەو کاتێک کە جیم ئەو هایگوت نەیدەزانی ئەو پاکەتە شتێکی ئەوەندە گرینگە. We went as quickly as we could down the dark stairs and out on the road. ئەڵێ بە خێرایی چەندی پێمان کرا بە خێرایی چوینە خوارەوە بەناو ئەو تاریچێدا چوینە خوارەوە بۆ سەر شەقامەکە. We were on our way back to the village. لە ڕێگا بووین بۆ ئەوەی بگەڕینەوە بۆ گوندەکە. When we heard the sound of someone running, گوێمان لە دەنجی کەسێک بۆ غاری دەدا. First in the distance and then getting nearer. سەرەتا دەنگەکە لە دوورەوە بوو پاشان نزیکتر دەبووەوە.
You must take the money and run on. I feel I'm going to faint, my mother said. دایکم گوتی چی؟ تۆ پێویستە پارەکان ببیت و بڕۆی. من هەست دەکەم دەبورێمەوە. Faint واتە بورانەوە. And then she fell on my shoulder. کە ئەو قسانی تەواو کرد و یەکسەر دایکم کەوتە سەر شانم. Luckily we were near a little bridge. ئەڵێ خۆشبەختانە ئێمە نزیک بووین لە بردێکی بچووک. And with some difficulty I managed to pull her under it. بە هەندێک زەحمەتی توانیم دایکم ڕابکێشمە ژێر ئەو پردەوە. بە کۆتایی بەشی یەکەمە لە ئیپسۆدی دووەم. قوتابیانی خۆشەویست دەست دەکەین بە خوێندنی بەشی دووەمی ئیپسۆدی دووەم کە ناونیشانەکەی بەچی دەست پێ دەکات The Last of the Blind Man واتە کۆتایی پیاوە کوێرەکە. Moments later, 7 or 8 men came running towards the inn. پاش چەند ساتێک یان چەند ساتێک دوای ئەوە 7 or 8 men حەوت هەشت پیاو came running بەڕاکردن بەرەو میوانخانەکە هاتن. In front there were 3 men holding hands. لە پێشەوە سێ پیاو دەستی یەکیان گرتبوو. Then in the weak moonlight I could see that in between the other two was the blind man. پاشان لە ژێر ئەو ڕووناکیە کەمەی مانگدا توانیم ببینم کەوا لە نێوان ئەو سێ پیاوەدا لە ناوەڕاست بلایندمانەکە هەیە. پیاوە کوێرەکە هەیە کە ناوی پیوە. Go in, he cried. هاواری کردوتی بڕۆنە ژوورەوە. Several men went to the door of the inn. چەند پیاوێک چوونە ژوورەوە بۆ ناو میوانخانەکە. بەڕێزان ئەها ئەلێرە دێتان تێک نەچێ 7 بۆ 8 پیاو هاتن. 7 بۆ 8 چەتەن طبعاً ئەمانە. Several men went to the door of the inn. هەندێک پیاو چوونە لای دەرگاکە لای دەرگای میوانخانەکە and finding the door unlocked بینیان کەوا دەرگاکە کراوەتەوە. Went inside چوونە ژوورەوە. 2 of them stayed outside with the terrible blind man. دوو لەو پیاوانە لە دەرەوەمانەوە لەگەڵ لەگەڵ ئەو پیاوە کوێرە ترسناکە. There was a moment's silence. ساتێک لەوێ چەند ساتێک بێدەنجیەک باڵی کێشا بەسەر ئەو ناوەدا. Then a cry of surprise. پاشان هاوارێکی سەرسامی بەرزەوە بوو. And a voice shouting from the house. دەنجێک لە ناو خانووەکە لە ناو میوانخانەکە هاواری کرد Bill is dead. Bill مردووە. The blind man swore. Look in his pockets. پیاوە کوێرەکە هاواری کرد لە ناو گیرفانەکانی بگەڕێن. Then find the chest. پاشان سندوقەکە بدۆزنەوە. A little while later, one of the upstairs windows was thrown open and someone shouted out to the blind man. Pew, someone has been in the chest. ئەڵێ پاش کەمێک یەکێک لە پەنجەرەکانی سەرەوە کرایەوە و کەسێکیان هاواری کرد بۆ پیاوە کوێرەکە بۆ پیو هاواری کرد وتی کەسێک لەسەر سندوقەکە بووە. کەسێک دەستکاری سندوقەکەی کردووە. Isn't it there? Pew asked angrily. پیو بە تووڕەییەوە پرسیاری کرد وتی شتەکە لەوێ نییە؟ بەڕێزان ئەم ئێتا مەبەستی چییە؟ مەبەستی ئەو نەخشەی دورگەکەیە شوێنی گەنجینەکە ئەو پاکەتەی کەوا جیم بردوێتی. The money is here, but there is none of Flint's writing, the man replied. پیاوەکە وەڵامی دایەوتی پارەکان لێرن بەڵام هیچ شتێک لە نووسینەکانی لە نووسراوەکانی کاپتن فلینت لێرە نییە. It is these people of the inn. It is that boy. Why didn't I take his eyes out? Cried the blind man. پیاوە کوێرەکە هاواری کردوتی ئەوە کەسەکانی ئەم میوانخانەیەن بردوویانە ئەو کوڕەیە بردوێتی باشە بن بۆچی چاوەکانیم دەرنەهێنا. They were here earlier. ئەوان پێشتر لێرە بوون. The door was locked when I came. دەرگاکە قفڵ درابوو کاتێک کە من هاتم. Go and find them.
بڕۆن و بیاندۆزنەوە. ئێستا بڵایندمان پیو بە جەماعەتەکەی دەڵێ بڕۆن و بیاندۆزنەوە. Just then came the whistle we heard before. هەردوای ئەوە ئێمە گوێمان لە فیکەیەکی دیکە بوو، گوێمان لە فیکەیەک بوو کە وەکو ئەوەی پێشتر وابوو، پێشتر گوێمان لێ بوو. and it came from the direction of the village. بەڵام ئەم جارە فیکەکە لە لای گوندەکەوە، لە ئاراستەی گوندەکەوە بوو. Dirk is blowing the whistle again, said one of the men. یەکێک لە پیاوەکان وتی درک فیکەی لێدایەوە. ئەمە ناوی کەسایەتیەکی دیکەیە بەڕێزان، کارکتەرێکی دیکەیە. ئەمە چەتەکان لە شوێنێک دایان ناوە بۆی چاودێری بکە ئەگەر کەسێک هات بۆی بۆ فیکەیە ئەم جەماعەتە ئاگادار بکاتەوە و حەزەری خۆیان وەربگرن. یەکێک لە پیاوەکان وتی ئەوە تا درک فیکەی لێدایەوە. That means he's seen someone coming. Let's leave. ئەمە ژواتە ئەو کەسێکی بینی و دێ بەرەو ئێرە. با بڕۆین و ئێرە بەجێ بهێڵین. Let's leave. با بڕۆین و ئێرە جێ بێڵین. Keep looking, Pew shouted angrily. Pew هاواری کرد بە تووڕەییەوە. بەردەوام بن لە گەڕان. Keep looking. The boy and his mother can't be far away. کوڕەکە و دایکی بێگومان زۆر دوور نەکەوتونەتەوە. We almost have it. And you want to run away? ئێمە خەریکە بەدەستی دەهێنین. دەتانەوێ بڕۆن و ڕابکەن. You will be as rich as king if we find it. ئەگەر بیدۆزینەوە وەکو پاشا دەوڵەمەند دەبین. Hang it, Pew. Why don't we go? We've got a bag of money, said one. یەکێک لە پیاوەکان وتی دەبەسە پیو بۆ نەڕۆین. ئێمە یەک جانتا پارەمان دۆزیوەتەوە. یەک جانتا پارەمان دەستکەوتووە. Pew started trying to hit the man with his stick. پیو دەستی کرد بەوەی بە گۆچانەکەی لەو پیاوانە بدا. As the fight went on, کاتێک کە ئەو شەڕە بەردەوام بوو لە نێوان چەتەکان, the sound of horses galloping came from the top of the hill. دەنجی غارغارێنی ئەسپەکان لە لای گردەکەوە هات. چەند ئەسپێک دێن. The sailors quickly stopped fighting and ran away. ئەو دەریاوانە چەتانە، ئەو دەریاوانانە بە خێرایی شەڕکردنیان ڕاگرت و غاریاندا. Leaving Pew anxiously tapping up and down the road alone. پیویان بەجێهێشت بە تەنیا بە پەرۆشەوە گۆچانەکەی بە نیگەرانیەوە گۆچانەکەی بەکاردەهێنا بۆ سەرەوە بۆ خوارەوە. نەیدەزانی چ بکات. بەڕێزان بەردەوام دەبین. Just then واتە دوای ئەوە 4 or 5 horses appeared in the moonlight. 4-5 ئەسپ بە دەرکەوتن لەژێر ئەو ڕووناچیەکەمەی مانگدا. Galloping down the hill towards the inn. ڕۆشتن بەرە و هاتنە خوارەوە بەرە و میوانخانەکە. Pew screamed and not knowing in which direction to go. Pew هاواری کرد و نەیزانی بە کام لادا بڕوا. Not knowing in which direction to go. Run right under the first horse. غاریدا بۆ لای ڕاست کەوتە ژێر هۆرسی یەکەمەوە، ژێر ئەسپی یەکەمەوە. Down he went with a terrible cry. کەوتە ژێرەوە و هاوارێکی ترسناکی یا سامناکی لێ بەرزەوە بوو. The horses came to a stop and I recognized the boy that had gone from the village to get Dr. Livesey. ئەسپەکان وەستان و من ئەو کوڕم ناسیەوە. recognized واتە ناسیمەوە ئەو کوڕی کەوە لە گوندەکەوە ڕۆشت بۆ ماڵی دکتۆر لیفسی بۆ ئەوە یارمەتی بهێنێ. With him were several law officers who he had met on the way to the doctor's house. لەگەڵ ئەودا چەند پۆلیسێک چەند ئەفسەرێک هەبوون کە ئەو کوڕە لە ڕێگەی ڕۆشتن بۆ ماڵی دکتۆر لیفسی ئەو ئەفسەرانەی بینی بوو لەگەڵی هاتبوون هەمویان بەیەکەوە. Pew was dead. ئێستا پیو مردووە. We went back to find my mother and carry her to the village. ڕۆشتین بۆ ئەوەی دایکم بدۆزینەوە لە لای پردەکە و بیبین بۆ گوندەکە. There she recovered well after a little while. لەوێ لە گوندەکە پاشماوەیەک دایکم تەندروستی باشەوە بوو. The law officers rode on the nearby bay. ئەو ئەفسەرانە ڕۆشتن بۆ ئەو کەنداوەی ئەو نزیکە but they were too late. بەڵام تەخیر ببوون. The strange ship had already gone.
ئەو کەشتیە نامۆیەی کە لەوێ بوو زووتر ڕۆشت بوو and probably the rest of the pirates with it ڕەنگە هەموو چەتەکانیشی لەگەڵ خۆی بردبێ. When the leader of the men, Mr. Dance بەڕێزان خەتێک لەژێر ئەمە بدەن Mr. Dance ئەمە کارەکتەرێکی نوێیە دێتە ناو چیرۆکەکەوە ئەڵێ کاتێک کە لیدەری ئەو ئەفسەر ئەو پۆلیسانە پێشڕەوی ئەو ئۆفیسەرانە ئەو پۆلیسانە کە ناوی مستەر دانس بوو returned from the bay کاتێک کە ئەو گەڕایەوە لە کەنداوەکە I told him everything that happened هەموو شتێک کە ڕوویدا بوو بۆیم جێڕایەوە یعنی جیم بۆ مستەر دانسی جێڕایەوە کە مستەر دانس سەرۆکی ئەو پۆلیسانە بوو. They wanted something more than money. You say, well then Hawkins, what on earth were they trying to find? He asked me. لە دوای ئەوەی کە جیم هەموو شتەکانی بۆ مستەر دانس جێڕایەوە مستەر دانس پرسیار لە جیم دەکات دەڵێ چی؟ دەڵێ جیم ئەوان شتێکیان دەویست زیاتر لە پارە یان جگە لە پارە شتێکیان دەویست کە گرنگتر بێ لە پارە well then باشە Hawkins دەبێت لەم سەرزەویەدا چ شتێک هەبێ کە ئەوان دەیانەوێت بیدۆزنەوە و لە پارە گرنگتر بێ. I believe I have what they want in my pocket, I replied. منیش وەڵامم دایەوە گوتم پێم وایە کە ئەو شتەی ئەوان دەیانەوێ لە لای منە لە ناو جیرفانمە and I would like to get it to Dr. Livesey so that it will be safe. و من حەزم لێیە کە بیبم بۆ لای دکتۆر لیفسی بەو جۆرە ئەو شتە سەلامەت دەبێ. Of course boy بێگومان he said ئەمە مستەر دانس وتی بێگومان yes I shall go there myself and tell him all about this و دەڕۆم من خۆم دەڕۆم بۆ لای دکتۆر لیفسی و هەموو شتێکی بۆ دەجێڕمەوە دەربارەی ئەمە. Why don't you come with me؟ ئەی تۆ بۆ لەگەڵ من نایەی؟ بەڕێزان ئەمە کۆتایی بەشی دووەمی ئیپسۆدی دووەم بوو. سڵاوتان لێبێ بەڕێزان دەست دەکەین بە بەشی سێمی ئیپسۆدی دووەم کە The Captain's Papers ئەمە تایتڵەکەیەتی The Captain's Papers واتە کاغەزەکانی نووسراوەکانی کاپتن. We found Dr. Livesey at the hall. ئێمە دکتۆر لیفسیمان دۆزیەوە لە هۆڵ بەڕێزان هۆڵ واتە لێرە بە معنای چی دێ خانوویەکی گەورە کۆشکێکی گەورە دێ ئەڵێ ئێمە دکتۆر لیفسیمان لەوێ دۆزیەوە where he was having dinner with the sequire لەوێ ئەو نانی ئێوارەی دەخوارد لەگەڵ sequire واتە ئاغای ئەو ناوچەیە. A servant led us through the great house to the library where both men were smoking their pipes next to the fire. خزمەتکارێک پێشڕەوی ئێمەی کرد بۆ ناو ماڵەکە بۆ ناو ئەو ماڵە مەزنە ئەو ماڵە خۆشە و بردمانی بۆ لایبرەریەکە بۆ کتێبخانەکە. لەو شوێنەدا لە کتێبخانەکەدا both men هەردوو پیاوەکە پایپیان دەکێشە ئەمە جۆرە جگەرەیەکە دەکێشا کە لە تەنیشت ئاگرەکەوە ئەم دوو پیاوە جگەرەیان دەکێشە. The sequire was a tall زانم جگەرەکە بە ڕێزان ئەوەی کە لێرەیە ئەوە پایپە ئەوە جگەرەکەیە ئەو جۆرە جگەرەیە. The sequire was a tall strong man with eyebrows that were very black and moved a lot when he spoke. ئەمە پێناسەی sequire کەسێکی باڵا بەرز بەهێز و برۆیەکی ڕەشی هەبوو و کاتێک کە قسەی دەکرد زۆر برۆی دەجولاند. Come in Mr. Dance, he said in a loud voice. بە دەنگێکی بەرز وتی Mr. Dance وەرە ژوورەوە. Good evening, said the doctor. اینجا دکتۆری ژووتی ئێوارەتان باش. What brings you both here today? باشە ئەمڕۆ چ شتێک ئەم دوانەتانی هێناوە بۆ ئێرە؟ Mr. Dance stood up and told his story. Mr. Dance هەستایەوە و چیرۆکەکەی جێڕایەوە.
and the two gentlemen listened with surprise and interest. ئەو دوو جنتلمانە ئەو دوو پیاوە بەڕێز و خانەدانە بە سەرسامیەوە و بە خۆشیەوە گوێیان گرتبوو. And so Jim said the doctor. دکتۆر وتی Jim, when Mr. Dance had finished, you have the thing they wanted. کاتێک کە Mr. Dance قسەکانی تەواو کرد دکتۆر چی وتی جیم کەواتە ئەو شتت لەلایە کە ئەوان دەیانەوێ بۆ ڕێزان لەم وێنەیە ئێستا ئەوانە و جیم وا لەگەڵ دکتۆر لیفسیە طبعاً ئەو پیاوەی کە بە پێوەیە سیکوایرە ئەوە دکتۆر لیفسیە ئەمەش جیم هاوکینزە. ئێستا لێرەداوە ئەو پاکەتیان کردوتەوە کە بە قوماش دەورە درابوو لە وێنەکەدا. بەردەوامە بین. Here it is, sir, I said and gave it to him. جیمیش وتی فەرموو ئەوەتانی گەورم. He held it for a moment and then put it carefully in his pocket. دکتۆر لیفسیش وەری گرت و پاشان کردێ ناو بە وریاییەوە کردێ ناو گیرفانیەوە. Sequire, he said. اینجا دکتۆر لیفسی وتی چی وتی Sequire, Mr. Dance will go home. Mr. Dance دەڕواتەوە بۆ ماڵەوە. But I think Hawkins should stay at my house tonight. بەڵام من پێم وایە کەوا هاوکینز لێرە دەمێنێتەوە ئەم شەو. And we should give him dinner. دەبێ نانی ئێوارەی پێ بدەین. And so I ate a wonderful dinner at the hall while we talked. اینجا جیم دەڵێ چی؟ ئەڵێ کاتێک کە قسەمان دەکرد نانێکی ئێوارەی بە لەزەتم خوارد. I have heard of this man Flint, said Mr. Trelawney. Mr. Trelawney وتی چی وتی من گوێم لە فلینت بووە. He was the most dangerous pirate that ever sailed. ئەو ترسناکترین چەتە بووە کە تا ئێستا لە دەریادا بوو بێ. I have seen his ship. من کەشتیەکەیم بینیوە. With the terrible eyes painted on its sails. کە لەسەر چارۆکەکانی چاوی ترسناک وێنە کێشرا بوو. But did he have money? asked the doctor. دکتۆر پرسیاری کرد بەڵام ئەو پارەی هەبوو. Money, cried the Sequire. Sequire هاوارێک وتی پارە؟ Haven't you heard the story of his treasure? پاشا ئەی تۆ گوێت لە چیرۆکی گەنجینەکەی نەبووە؟ What were those scoundrels looking for if not money? ئەی ئەو پیاو خراپانە ئەگەر پارە نەبێ بە دوای چ شتێکەوەن؟ Just tell me, replied the doctor. دکتۆر وەڵامی دایەوە. وتی چی؟ تەنها پێم بڵێ. If I have information in my pocket about where Flint buried his treasure, what does that mean we should do? ئەمە دکتۆر لیفسی بە سیکوار دەڵێ ئەڵێ ئەگەر من زانیاریم پێ بێ لە ناو ژیرفانم ڕێزان کە ئەو پاکەتەکەی کردە ناو ژیرفانیەوە ئێستا گوتی چی ئەگەر من زانیاریم لە ناو ژیرفانم پێ بێ دەربارەی ئەوەی کەوا کاپتن فلینت لەکوێ گەنجینەکەی ناشتووە ئەوە واتە دەبێ ئێمە چی بکەین؟ ئەوە دکتۆر لیفسی پرسیارەکە. What does it mean? cried the Sequire. هاواری کردوتی ئەمە واتە چی؟ If we have the information you are talking about, ئەگەر ئێمە زانیاریمان هەبێ دەربارەی ئەوەی کە تۆ باسی دەکەی, it means that I will go to Bristol and buy a ship. ئەمە واتە من دەڕۆم بۆ برستڵ شوێنێکە لە ئینگلتەرا شارێکە and buy a ship و کەشتیەک دەکڕین and we will find the treasure if we have to spend a year looking for it. و ئێمە دەچین گەنجینەکە دەدۆزینەوە تەنانەت ئەگەر 1 ساڵیشمان بەسەر بردبێ لە گەڕاندا. Very well, said the doctor and put the packet on the table in front of him. دکتۆری وتی زۆر باشە. اینجا پاکەتەکەی دەرهێنا و لەسەر مێزەکەی پێشخۆی داینا. Now then, if Jim agrees, I will open the packet. ئێستاش ئەگەر جیم ڕازی بێ ئەوە من پاکەتەکە دەکەمەوە. And he started to open the cloth that covered it. دەستی کرد بەکردنەوەی قماشەکەی کە دەوری پاکەتەکەی دابوو. Inside were 2 things. لەناو ئەو پاکەتە دووشت هەبوو بە ڕێزان. دەبێ ئاگاداری ئێرە بن ئەم مەسافەیە گرینگە.
دووشت هەبوو a book and a roll of paper کتێبێکی تێدا بوو لەگەڵ کاغەزێکی لولدراو. The book was full of names, numbers and dates. بەڕێزان کتێبەکە پڕ بوو لە چی؟ لە ناو و ژمارە و بەروار. یعنی ئاگادار بن کتێبەکە سێ شتی تێدا بوو، ناو و ژمارە و بەروار. This is Billy Bones' account book, cried the squire. سیکوار هاواری کرد وتی چی؟ وتی ئەوە دەفتەر حیسابەکەی یان کتێبی حیسابەکەی بڵی بۆنزە. The names are the ships that he sank. ناوەکان ناوی ئەو کەشتیانن کە ئەو نقومیانی کردووە. And the numbers show the money that took from them. و ژمارەکانی ژمارەی ئەو پارانن کە ئەو لێیانی سندووە. و بەرواریشان طبعا لەگەڵدایە. The doctor carefully opened the rolled up paper and we saw a map of an island. دکتۆر بە وریاییەوە کاغەزە لولدراوەکەی کردەوە و ئێمە چیمان بینی؟ نەخشەی دورگەیەکمان بینی. Complete with latitude and longitude. طبعا باسی چ دەکات؟ نەخشەکە ئەڵێ کامل بوو. Complete with latitude and longitude لە هێڵی پانی و درێژی هەمووی کامل بوو. And names of hills and bays و ناوی گردەکان و کەنداوەکان. And a large hill in the center named the Spyglass و هەروەها گردێکی گەورە لە سەنتەری دورگەکە هەبوو کە ناوی چ بوو؟ ناوی گردەکە Spyglass بوو. And every detail that the captain would need to bring a ship in safely و هەموو وردەکاریەکی دیکەی تێدا بوو کەوا کاپتن بتوانێ کەشتی بە سەلامەتی بگەێنێتە ئەو شوێنە. There were 3 red crosses. هەر لەسەر نەخشەکە 3 زەڕبی سوور هەبوو. بەڕێزانەها لە وێنەکەدا دیارە. ئێستا ئەمە وێنەی دورگەی گەنجینەکەیە. بزانە ئەمە هێڵی پانی و درێژیە. ئەمە ڕێد کرۆسەکانن. هەموو وردەکاریەک لەسەر نەخشەکە هەیە. بەڕێزان گەیشتن ئێرە. There were 3 red crosses. 3 زەڕبی سوور لەسەر نەخشەکە هەبوو. One was in the southwest and had these words next to it. یەکێکیان دەکەوتە لای باشووری ڕۆژئاواوە و ئەم وشانە لە تەچی نووسرا بوو. چی نووسرا بوو لای ئەو زەڕبەی باشووری ڕۆژئاوا؟ Bulk of treasure here. بەڕێزان مەبەستی ئەمەیانە. ئەگەر تەمەشای بکەی نووسراوە Bulk of treasure here واتە گەنجینە گرنگەکەیان تەواوی گەنجینەکە ئەلێرەدایە. The second red cross showed where some silver was buried. ئەڵێ ڕێد کرۆسی دووەم پیشانیەدا کەوا هەندێک سلڤەر لەوێدا هەیە، هەندێک زیو لەوێدا هەیە. And the third some weapons. و لە زەڕبی سێیەمیش ئەوە چی لێبوو؟ چەک و تەقەمەنی لێبوو. There were detailed notes and instructions on the back of the map. لە پشتەوەی نەخشەکەش کۆمەڵێک ڕێنمایی و تێبینی وردی لێبوو دەربارەی نەخشەکە، هەر دەربارەی دورگەکە. I did not understand the map, but the squire and Dr. Livesey were very excited. لە ڕاستیدا من لە نەخشەکە تێنە دەگەیشتم بە تەواوی، بەڵام دۆکتۆر و سیکوایر زۆر دڵخۆش بوون. By tomorrow evening I shall be in Bristol, said the squire. سیکوایر گوتی سبەی ئێوارە من لە بروستل دەبم. Then in 3 weeks time we will be sailing the best ship. لە ماوەی 3 هەفتەدا باشترین کەشتی لێ دەخوڕین. Sir, with the most efficient crew in England. وتی بەڕێز من باشترین کەشتی لێ دەخوڕین لەگەڵ زیرەکترین تاقم یان دەستە لە ئینگلتەرا. Hawkins, you will be a cabin boy. ئەمە هەر سیکوایر قسە دەکا. ئەڵێ چی؟ ئەڵێ جیم هاوکینز تۆ دەبی بە کابن بۆی. تۆ دەبی بە چی؟ بە کوڕێکی کابن بۆی کەسێکە لەسەر کەشتی
کۆمەڵەکارێکی جیاواز دەکات وەکو بەردەست تقریبن وە دەبی بە cabin boy and you Livesey the ship's doctor بۆ Livesey تۆش دەبی بە دکتۆری کەشتیەکە I will be the admiral وە منیش دەبم بە ئادمیرال بە سەرۆک We will take my men Redruth, Joyce and Hunter ڕێزانەمە سێ کارکتەری تازەن ئاگدار بن سیکوار دەڵێ پیاوەکانیشم دەبین ڕێدروث و جۆیس و هەنتەر We will have good winds a quick voyage and no difficulty at all in finding the treasure ئێمە هەوایەکی باشمان دەبێ بۆ گەشتێکی دەریایی خێرا دەکەین هیچ زەحمەتیەک نایەتە پێشمان لە دۆزینەوەی گەنجینەکە and more money than we can imagine و پارەی زیاتریشمان دەست دەکەوێت لەوەی کە ئێستا خەیاڵی دەکەین ئەمە بەشی کۆتاییە Trelawney said the doctor دکتۆر وتی Trelawney واتە سیکوار I will go with you منیش دێم and I think Jim will too هەروەها جیمیش but there is only one man I am afraid of بەڵام یەک پیاوێکەیە کە من ترسم لێ هەیە And who is that? asked the Squire with a troubled look on his face. Squire بە دەموچاوێکی سەیرەوە مشەوەشەوە وتی ئەو کەسە چییە؟ دکتۆریش وەڵامی دایەوە وتی تۆی. You, replied the doctor, because you can't keep a secret. لەبەرەوەی تۆ کەسێکی ناتوانی نهێنی بپارێزی. We are not the only men who know about this document. دکتۆر لیفسی پێی دەڵێ ئێمە تەنها کەس نین کە دەربارەی ئەم دۆکیۆمنتە دەزانین دەربارەی ئەم گەنجینەیە شت دەزانین Those men who attacked the inn tonight are not far away ئەو پیاوانەی کە ئەم شەو هێرشیان کردە سەر میوانخانەکە دوور نین لێرە I am sure من دڵنیام and according to Jim و بجۆری قسەکانی Jim بێ they want that money ئەوانیش هەمان ئەو پارەیان دەوێ ئەو گەنجینەیەیان دەوێ We must be very careful until we are on our way. دەبێ زۆر وریابین هەتا بەڕێ دەکەوین. And we must not say a word about this map to anyone. نابێت تەنها یەک وشەش بە هیچ کەسێک بڵێن دەربارەی ئەم نەخشەیە. Livesey, replied the Squire. اینجا Squire وەڵامی دکتۆر Livesey دایەوە. وتی دکتۆر Livesey, you have a point. تۆ ڕاست دەکەی. I will be as silent as the grave. من وەکو گۆڕ بێدەنگ دەبم گۆڕ چۆن بێدەنگە و دەنجینایە منیش ئەوها بێدەنگ دەبم بەڕێزانەمە کۆتایی بەشی سێیەمی ئیپسۆدی دووەم بوو واتە کۆتایی بەشی ئیپسۆدی دووەمیش